ئیتر ئەمە ئەڵێ هەر کەسە و بەهرەیەکی من دەنگم خۆش بوو و ئیتر بووم بە گۆرانی بێژ مامۆسا ئەوە نییە لای خوان بەردابێ ئەوە نییە کە یعنی ڕوو لە خوانە بم وەڵاهی نوێژ ئەەکەم ڕوو لە خوام ڕۆژوو ئەگرم لە ڕەمەزانە بەڵام چی بکەم دەنگم خۆشە گۆرانی ئەڵێم یعنی منیش حەزمە کرد وەکو تۆ ببمایە بە مامۆسا حەزمە کرد وەکو تۆ ئاوا خەڵک دانیشتا ئیسفادەی لە قسەکانم کردایە ئێ منیش دەنگم چی بکەم برا خۆ منیش دەنگم خۆشە ئەی چی بکەم مامۆسا وەرە تۆ قەی چەکە کاک ڕێ بۆ مندان براکەم وەرە ببە بە ببە بە بە ئەهلی قورئان برا واللە یەک شتێکت پێ بڵێم یرفع اللە بهذا الکتاب اقواما ویضع به آخرین باوەڕەکەی ئێستا ببە بە قورئان خوێن ببە بە حافزی قورئان خوا لە هەموو عالەما مەشهورت ئەکات بە ناوبانگت ئەکات ئیستا تۆ ڕەنگە بەس چەمچەماڵ و تەکیە و بازیان و دەوروبەر یان بەشێ لە کوردستان بتناسێ ئەو کاتە وەرە ببە بە قاریئی قورئان ئەگەر هەموو خەڵک خوای گەورە بە هەموو خەڵکی نەتناسان بڵێ مامۆستا قەت تۆ ڕاستت نەکردووە تۆ خوای ڕاستگۆ کۆت ئەداتی عەزیزەکەم وەڵا کاکە منیش دەنگم خۆشە وەڵا حەزەکەی گۆ ڕاگرە وەرە چی ئەڵێی لە مەقامات لە هەر شتێک بزانە دەنگم خۆشە یان دەنگم خۆش نییە بەڵام بۆ بۆ گۆرانی بەکارم نێناوە بۆ قورئان بەکارم هێناوە بۆ وتار و بۆ مەوعیزە و ئامۆژگاری بەکارم هێناوە براکەم خوای گەورە ئەو دەنگە وەکو نیعمەتێ داوێتێ چەند کەس نیعمەتی دەنگی لێ سەندراوەتەوە نیعمەتی زمانی لێ سەندراوەتەوە ئەی تۆ لە خوا بەزیا بێ کە دەنگە خۆشە یعنی بۆچی نایگۆڕیتەوە بەوەی کە خوا لە خۆت خوا لە خۆت ڕازی کەی بۆچی نایبەخشی لەو ڕێگەیە نایبەخشی لەو ڕێگەیە سەرفی ناکەیت جا یەقینشت هەبێ ئەو حەلاوەتی کە ئێسا ئیبینی کە حەلاوەتێکی کاتیە تاموچێژێکی کاتیە بەڵام ئەگە بۆ قورئانەکە بیبەیتە سەر بیگۆڕیتەوە بە قورئانەکە خوای گەورە ئەیکاتە خۆشبەختی و بەختەوەری بۆت من ترک لله شيئا لله عوضه الله خيرا منه لەبەر خوا واز لە گۆرانی بێنە بیگۆڕەرەوە وەرە بچۆ خزمەتی قورئان وەڵاهی خوای پەروەردگار تام و چێژێ بە ژیانت ئەدا یانی ئەڵێی خوایە گیان ئەمە چ ژیانێکە ئێستا تیشیت بوومە چ خۆشیەکە من ئێستا لە ناویا ئەژێ. اللهم صل على محمد وعلى آل محمد ئەی برای شرین مامۆستا یەک شتێکە پێ بڵێم تۆ ئەگەر بمریت ڕاستە نوێژ ئەکەی ڕاستە ئەهلی قیبلەی تۆمانە بەڵام لە زومرەی گۆرانی بێژەکانە حەش دەگریت گشتان ڕیزەکەن لە قیامەتا ئەمانە گۆرانی بێژ بوونە ئنجا چیە ئەو کاتە یانی حوکمی ئێوە چیە خۆت بڵێ بەسەر کێ هەڵت داوە ها والله گۆرانی حەفلە و دانیشتن و ئەرەمان نانا کاکە بەلەنجە و بەلەنجەت وتووە سەرچۆپیەکەی وایە و گاوانی وایە و تێگەی بەسەر جسم و لاشەی ئافرەتا هەڵت داوە ئیتر ئەمە چییە برا ئەمانە هەمووی تاوان نییە ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد برا خو بخوا برا هەر قسەیەکەکەی نێمە دوو مەلایکە لەسەر شانمانە ئەینووسن چاک بێ ئەینووسن خراپ بێ ئەینووسن فمن يعمل مثقال ذرة خير خير يره بەخوا یەک مسقالە زەڕەی خێرت کرد بێ ئەیبینیتەوە ومن يعمل مثقال ذرة شر يره خاک بەسەرمان بەخوا مسقالە زەڕەیەک شەڕمان کردبێ خراپەمان کردبێت لە قیامەتا ئەیبینینەوە وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون یا اللە یا اللە بەخوا شتی وا ئەبینین لە نامەی ئەعمالمانە هەر حیسابمان بۆی نەکردووە لە دنیاە ئەی تۆ کاکە گیان یەک دنیا ڕەشبەڵەک و یەک دنیا حەفلەت کردووە و خەڵکت هەڵپەڕانوە و ئەی ئەمە ئەمە یعنی چی برای شرینم کورە برا إن, إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر کورە برا نوێژ ئەبێ بتگەڕێنێتەوە لە خراپە چۆن ئەبێ کابرا نوێژیش ئەکا و ئەڕوا داوێن پیسی ئەکات کورە برا ئەبێ ئەو نوێژە وات لێ بکات شەرم و حەیات بۆ پەیا کا بڵێی خوایە من بەرامبەر بە خالقم وەساوم سەر ئەنێمە سوجدە سەر ئەنێمە ئەو عەرزە ئەڵێم خوایە من عەبدی تۆم سبحان ربی الاعلی سبحان ربی العظیم چۆن ئەبێ دوایی خۆت ڕووتەوەکەی بڕۆی زینا بکەیت و شەرواڵ پیسی بکەیت تۆ نوێژ ئەکەی یعنی تۆ نوێژ ئەکەی بەرامبەر بە ئەڵڵا الحمد لله رب العالمین سوپاس و ستایش بۆ تۆ ئەی رب العالمین ئەی چۆن ئەڕۆیت پێکە عەرەقدانیت و دوایی خۆت سەرخۆشەکەیت ئەی دوایی چۆن شوێنی ستەمکار و خەریکی ستەم ئەبیت چۆن ستەم لە خەڵک ئەکەیت برا والله ئەبێ یعنی ئەم دنیا ئەم ئەم دنیا فرسەتە برام ئیمشەو کێ ناڵی ئێمە نامرین برا ئەوەتا ئەو زەلزەلەی یابان بینیتان براکەم بینیتانە چی لەو شارە کردووە بینیتانە چی لەو وڵاتە کردووە داری بەسەر بەردێوە نەیەشتووە براکەم والله برام ئەفە القرى أفأمن أهل القرى أن يأتيهم بأسنا وهم سنا وهم سنا وهم. ئەوەم ئەوە ئەمینە ئەهل القرى أن يأتيهم بأسنا ضحى وهم يلعبون لە ناو بازاڕا و لە گەرمەی دەوامە ئەوەنە ئەزانی زرم و کودە دەنە سەرتا و ئەتکوژن خانۆکاتە پێتە بان سەرتا براکەم ئێمە زەمانمان نییە برا ئێمە ئێمە براکەم ئەو هەناسانە ئەو ئۆکسجینانی کەوا هەڵی ئەمژین واللهی لەلایەن خواوەیە تۆ سەیری کە تۆ چەند ساڵە گۆرانی ئەڵیت خوای گەورە چەند ڕەحم بوو بە ڕەحم بۆ بەرامبەر بە تۆ یەک دەقە یەک سانی ئۆکسجینی لە تۆ نەگرتۆتەوە باشە خۆ یەک کە ها سی چرکە ئۆکسجینی لە تۆ قەتع کردایە تۆ ئەخنکایت بۆڕی هەناسەتی بگرتایە تۆ ئەخنکایت برای شرینم گەنجێک هەیە لەو چەمچەماڵە برایەکەیە سبحان اللە تەڕی ناو دەمی نییە تەڕی ناو دەمی نییە نییەتی باشە بە بەردەوامی ئاوا دەبەیە ئاوی پێیە کونێکی لەسەر دەبە ئاوەکە کردووە ئاوا دوو دەقە جارێ فیچقەیەک هەڵەداتە ناو دەمیەوە بۆی زمانی بە بن مەڵاشوویەوە نەنووسی عەزیزەکەم سبحان اللە مامۆستا گیان ئەوەنە خوای گەورە نیعمەتی پێ بەخشوین براکەم تۆ بەس سەیری کە من قەت ڕۆژێ لە ڕۆژان نەموت خوایە زۆر سوپاس بۆ نیعمەتی گورچیلە هەتاکوم گورچیلەکانم کەوتە ئازار دوایی کە نەشتەرگەریان کردم ئنجا خوایە وتم تۆ چەند عەزیمی چەند ساڵە چل ساڵە من دوو گورچیلە خواردن ئاو خۆراک هەر هەموویم بۆ ئەپاڵێوێ بێ ئەوەی ئازارێک بە من بگات باشە بێ ئەوەی کەوا دینارێکی تیا سەرف کەم وەحدەیەکی تیا سەرف کەم بە فری ڕۆیشتووە بەڵام ئێستا هەست بە ئازارەکەی کەم ئێستا ئەزانم چ نیعمەتێک گەورەم لە دەست داوە. واللە ڕاستەکەی مامۆستا گیان یاڕەبی خوای گەورە خێرێ بنوسێ ئەو من لە بەرچاوی ئەو 5000 نەفەرە پەیمان بە خوای گەورە ئەدەم لەم دەقە بە دواوە هەتا ماوم نە بۆ حەفلە ئەچم نە بۆ گەعدە ئەچم نە بۆ دانیشتنی مجلیس و کۆڕ ئەچم گۆرانی بڵێم بۆ خەڵک و داواش لە خەڵکەکەم ئەوەی جموری منە و ئەوەی گوێ لە من ئەگرێ داواکارم جارێکی تر گوێ لە گۆرانی من نەگرێ ئەوەشی لەلایەتی بیسڕێتەوە من پەیمان بە خوای گەورە ئەدەم کە جارێکی تر من گۆرانی نەڵێم بە حەیاتی عومرم لە هیچ حەفلە و شایی و بۆنە و ئاهەنگێکا. اللە اکبر ناوی جەنابت چیە بەڕێزەکەم؟ من ناوم بێرونە نازناوەکەم بێرون سەنگاویە. اللە اکبر کاک بێرون گیان یاخوا پیرۆزت بێ ئیشاءاللە ئەوە ڕێگە تەواوەکەیە خوای گەورە ئیستیقامەو پێ ببەخشێ وەڵاهی برا ئەم وشانەی کەوا وتم نە خۆم بۆ حازر کردبوو نە نزانیومە کوڕێک دێتە مایک ناوی کاک بێرونە نە مەسڵەحەتی دونیایم لەگەڵ تۆا هەیە وەڵاهی برا ڕزگار بوونی تۆ لە نەهامەتی ڕزگار بوونی تۆ لە ئاگر بۆ جەهەنم یەک سوودێ بە من ئەگەیەنێ ئەوەیە من منیش ڕزگار ئەکا لە ئاگری جەهەنم. ڕاستەکەی وەڵاهی سوپاسی خوا ئەکەم نازانم کێ لایڤەکەی تۆی بۆ شێر کردم وەڵاهی شەوانە جاری وا هەیە لە دوانزەی شەو تا چواری بەیانی من قسە لەگەڵ تۆیا ئەکەم بەدەم خۆمەوە ها پرسیار لە تۆ ئەکەم بەڵام وەڵاهی خوای گەورە خێری ئەو کەسە بنووسێ کە لایڤەکەی تۆی بۆ من شێر کرد هاتم ئەم قسانەم کرد ئەها کە ئەڵێ کە کاک گۆڤار هەموو جا ئەڵێ لایڤەکە شێرکەن ها بزانە یەک کەسێک ئەم لایڤەی بۆ ئەو ناردووە هاتۆتە ناو لایڤەکەوە مایکی نارد وەرمان گرت اللە اکبر وەڵاهی وەڵاهی دە جار دەستم ناوە بۆ مایکە بانگی کوڕەکەم وتم ڕۆڵە ئەوە ئەڵێ چی ئەوە ئەڵێ پەلە مەکە خەڵک زۆر مایکی ناردووە باش بوو خوای گەورە کردی بە قسمەتم ئەوە من پەیمان بە خوا ئەدەم جارێکی تر من لە هیچ بۆنە و حەفلە و ئاهەنگا من گۆرانی ناڵێم کەسیش داوام لێ نەکا داوای گۆرانیم لێ نەکا تکاتان لێ ئەکەم ئەوەیشی لەلاتان هی منە بیسڕنەوە لەبەر خوا. خوا لێت ڕازی بێ یا ڕەبی خوا لێت ڕازی بێ خوا لێت قبوڵ کا قوربان گیان سپاس دەکەم الحمدلله هەر چیشت پێویست بوو برات لە خزمەتایە قوربان گیان من کەسێکی نەناز نیم هەر پرسیارێکت هەبوو هەر گرفتێکت هەبوو وەکو وتم ئەو دەنگەت بکە خزمەتی قورئانەوە خوا هێندە سەربەرزت ئەکا ئەتناسێنێ بە هەموو عالەم ئەتناسێنێت. وەڵایی گیان مەلەرزێ سوێن بەخوا گیان مەلەرزێ یانی ئەوەنە دڵخۆشم بەو بڕیارە. خوا هاوکارت بێ یاڕەبی خوا هاوکارت. اللهم آمین.